خوێندکارانی خۆشەویست، چەند پرسیارێکمان ماوە بۆ سێکشنی سێ کە لە کوێستنی 22 دەست پێ دەکات. What is the fundamental frequency? How are harmonics are related to the fundamental frequency? ئێمە پێشتر وتمان ئەبێ definitionی ئەم دوانە بزانی. harmonics لەگەڵ fundamental frequency. هەر کاتێک وتی fundamental frequency ئەبێ lowest frequency لەبیر بێت. lowest frequency. Harmonic relate to the fundamental frequency and they are integral multiple of the fundamental frequency. يعني F1 Fn equal to n F1. بۆ هەر پرسیارێکیش کردومە بە multiple choice بۆی باشتر بیتیایە ها پرسیارەکان باشتر بناسیتەوە. Question 23. The figures below show the string vibrate in a several of its modes if the length of the string 2 meter. يلا كمان 2 meter. What is the wavelength of wave on a string A, U, B, C, U, D? لم چوارينيا لم چوار فيجرك يا يونتي اما زاني لهر سترينگەکە کە ئەنتینۆدەکان بە نەمبەری هارمۆنیک دانین کەواتە لێرە چەند ئەنتینۆدمانەیە یەک ئەنتینۆد یەکە لە بیە چەند ئەنتینۆدمانەیە دوو لە فیگەری سیە سێ ئەنتینۆدمانەیە کەواتە نەمبەری ئەنتینۆدەکان سێە و لە فیگەری دیشە ئەنتینۆدەکان چوارن. ئەنجا هەر یەکە لەمانە ئێمە ڕۆڵێکمان هەبوو لامدا ئیکۆڵە بێ بە 2L over نەمبەری ئەنتینۆد کاتە بۆ فیگەری یەکەمەڵێن 2 times 2 ئێڵەکەمان 2 over 1 کاتە بێ بە 4 فیگەری بیە ئەڵێن 2 times 2 over 2 نەمبەری ئەنتینۆدمان 2 کاتە بێ بە 2 فیگەری سیە ئەڵێن 2 times 2 over 3 ئەنتینۆدەکەمان 3 کاتە بێ بە 1.33 فیگەری دیشە 2 times 2 ئێڵەکەمان 2 over نەمبەری ئەنتینۆد چەنە 4 کاتە 4 divided 4 بێ بە 1 meter. Question 24. Why does a pipe closed at one end have the different harmonic series than an open pipe? يعني أو هارمونيكاني لا closed pipe أدرسه بوشي difference لا open pipe. والله مكتبة كله لا closed pipe closed end كان بيبقى نودو open end كان يجيبه antinode. والله ما تواني إما بشوازي كتير. Fuse number of antinode لا closed pipe 1 نوديش 1. والله لا open pipe كمترين ئەنتینۆد کە دروستە بێت چەنە 2 نۆدیش 1 و لێرە ئەمە ئەبێ بە نەمبەری هارمۆنیک و لێرە ئەبێ ئێن ئەبێ بە نۆت پلس ئەنتینۆت ماینەس 1 بەڵام لێرەیە ئەمە یەکسەر ئەبێ بە نەمبەری هارمۆنیەکان بۆیە ئەو دوانە دیفرەنسە بن لەگەڵ یەکە. لە کلۆس پایپەکە هارمۆنیەکان دروستە بێ بەڵام لە ئۆپن پایپەکە all harmonic are present. Question 25. Why does vibrating string sound louder when it is on instrument than it does when it is stretched on a workbench? يعني ئێمە بۆ نمونە گیتارێکمان هێز کاتێک بەتەنیا سترینگەکە ڤایبرێتەکات لاودنێسی کەمە بەڵام کاکرێتە سەر وۆرکبینچەکە یعنی بۆکسەکە ئینتێنسیتی و لاودنێسەکەی زیاکە لەبەرەوەی ئێمە پێشتر وتومانە ئینتێنسیتی دایرێکتلی پرۆپۆرشناڵە لەگەڵ ئێریا ئۆف ڤایبرێشن کەواتە لاودەر لۆگاریتمیکە لەگەڵ ئینتێنسیتیە ئەمە پێشتر وتومانە لۆگاریتمیکە و ئینتێنسیتیش دایرێکتلی پرۆپۆرشنال لەگەڵ ئێریا ئۆف ڤایبرێشن یان ئێریا ئۆف سۆرس کەواتە خوێندکاران
کاتێک ئێمە سترینگێک بە تەنیا بێ ئینتەنسیتی کەمە لەبەرەوەی ئێریاکەی کەمە، بەڵام کاتێک ئەم سترینگە ڤایبرێتیەکەی بەهۆی بریجەکان و ترانسفێر بێ بۆ وربینچەکە بۆ بۆکسی هەیەتی ئێریاکە ئینکریزە بێت، کە ئێریا ئینکریز بوو ئینتەنسیتیش ئینکریزە بێ و ئێرمۆلیکوڵێکی زیاتر ڤایبرێت دەکات، کەواتە ئینتەنسیتی ساوندەکە و لەگەڵ لاودنێسی ساوندەکەش ئینکریزە بێت. Question 26. A student records the first 10 harmonies for a pipe. Is it possible to determine whether the pipe is open or closed? ئەتوانین دیاریکەین کام پایپی هەمانە open and closed, comparing the difference in a frequency between the adjacent harmonic with the fundamental frequency. وتمان ئەگەر differenceەکە equal بوو بە 1F1 کەواتە بێ بە open pipe، و ئەگەر differenceەکە equal بوو بە 2F1 twice F1 ئەوە بێ بە closed pipe. Question 27. A flute is similar to open pipe at both ends, while clarinet and flute open pipe or clarinet is close at one end. Otherwise, the fundamental frequency of the flute is about twice that of the clarinet. Katek lengthy am do instrumenti hashmana approximately at the same. Hardushan same. لبروي wavelength flute ka open equal about 2L. Wavelength clarinet equal about 4L. Kawata wavelength flute equal about half wavelength clarinet. ئێمە زانین فریکوێنسی لەگەڵ وەیڤلێنگسیشا ئینڤەرسە، کەواتە فریکوێنسی فلوتەکە توایسی فریکوێنسی کلارنێتەکە بێت. Question 28. The fundamental frequency of any note produced by the flute will vary slightly with the temperature change in the air. For any given note, will an increase in temperature produce higher fundamental frequency or slightly lower one? زیاترە بێ یان کەمترە بێ؟ سەیریکەن خوێندکاران. ئێمە زانین F1 لە فلوتە ئەکاتە 1V over 2L. کەواتە F1 و V directly proportional. کاتێک temperature increase بێت مەلە سێکشنی یەکا باسمان کردووە سپید چی لێت؟ سپیدی ساوند increase بێت. سپیدی ساوند increase بێت کەواتە fundamental frequencyەکەشمان increase بێت. کەواتە temperature و fundamental frequency بێتەوە directly proportional. Question 29. What are the first three harmonic produced أما lengthەکەی یاینەتێبێ بە 0.31 meter violin string if the wave on this string have the speed 274.4 meter per second. ئێمە زانین fundamental frequency کاتە چی 1V over 2L 1 times 274.4 divided 2 times lengthەکەمانەوێ بە 0.31. ئەمە سەرۆ لە براکێتە خواریشۆ لە براکێتە ئیکۆڵە بێ بە 440 هرتز. ئەمە F1 بەڵام ئەو داوای first three harmonicەکە F2 ئیکۆڵە بە 2F1 F3 ئیکۆڵە بە 3F1 ئەمە کاتە 880 هرتز ئەمیشانە کاتە 1320 هرتز. Question 30. Human air canal is about 2.8 centimeter يعني 0.028 meter. أما length تكيتي
و human air canal ئێمە زانین دەرەوەی open و ناوی close کەواتە بێ بە close at one end داوای fundamental frequencyەکە و سپیدیشی یاوینەتێ v کەواتە لە open پایینە close at one end دا f1 equal بە 1v over 4l 1 times 340 divided 4 times l كمان 0.028 equal بيبقى f1 equal بيبقى 3036 hertz. Question 31. Open a pipe that is open at both ends. Fundamental frequency unity f1 و speed unity v داوي length كاكا لبروي open pipe f1 equal بيبقى 1v over 2l l و f1 aka replace كيشنا كان كاتا l equal بيبقى 1v over 2f1 v كمان 331 divided 2 times c f1 إشمان 320 L equal بيبقى 0.52 meter أقل multiple choice كان بس سنتيمتر جاوبني multiply كان يكين 100 أبيبقى 52 centimeter. Question 32 لسر سيكشني بيشوتر كباس ماكر سيكشني يك 33 بهمان شوا باس ماكر دوا. Question 34 هم پرسیارم 34 و 35 زور گرنگه به ود بنتیه an organ pipe open organ pipe length 2.46 meter and the speed of the air in the pipe 345 meter per second أما إلا أما فيها يكمل داوي fundamental F1 equal to 1v over 2l 1 times c 345 over 2 times c length كمان 2.46 equal to 70 hertz round كي بس برسياري دوام بيكي برنگا how many harmonic are possible in normal hearing range اما زانين ل 20 hertz to 20,000 hertz normal hearing range بلان fundamental ل 17 دستی بکردو بو 20,000 hertz چند هارمونیک دروسته به ام رولا بکارینین fn equal به n f1 f1 من 70 fn is maximum harmonic که دروسته به که کات 20,000 hertz بو n equal به 20,000 over 70 equal to 285 harmonics. Question 35. The fundamental frequency of an organ pipe, open organ pipe, corresponding to the note middle C frequency channel 261.6 Hz. The third harmonic F3 of another organ pipe that is close at one end have the same frequency. يعني من اللي برسيارك كيانتي F1 open equal to F3 close pipe. بلام على ما compare the lengths of these two pipes. Imagine F1 open equal to F3 close pipe. F1 equal to 1v over 2L open. أما رولي F1 رولي F3 close pipe إيش أكاتا 3v over 4L close. أم v و v cancel أبيو cross product يكم. أبيبا 6L open equal to 4L close.
اینجا تر ئێلی close over ئێلی open یان ئێلی open over ئێلی close ئەتوانم بدۆزمەوە ئەگەر ئێلی close over ئێلی open بێت ئێلی close over ئێلی open equal بێ بە 4 over 6 یعنی 6 over 4 4ەکەکەین بە دیڤایدی 6ەکە کەواتە بێ بە 1.5 اینجا ئەشتوانی ئەمە بەرینەوە ئەو بەر کاتاڵین ئێلی کلۆزە کاتە 1.5 ئێلی ئۆپن یان بە عەکسەوە ئێلی ئۆپن ئیکۆڵ ئۆڤەر ئێلی کلۆز پای ڕێشوێ دروستەکە بە کاتە 4 over 6 ئەمە کاتە 0.67 اینجا ئەتوانم بڵێم ئێلی ئۆپن 0.67 تایمسی ئێلی کلۆز هەردووشان ئەبێت یان داوای ڕێشیۆکاکە یان داوای ئێلی کلۆز چەنی ئێلی ئۆپن ئیتر بەم شێوازەی دۆزین ئیتر ئەم دوو ژمارە هاتە بەرچاومان لە مەڵتیپڵ چۆیسە ئێمە توانین هەڵی بژێرین بۆ هەمان پرسیار بەس جاری وایە خۆی ڕێشیۆکە بۆ دیارێت ئەڵێ ئێلی کلۆز ئۆڤەر ئێلی ئۆپن ئەوم بۆ بدۆزەر یان ئەڵێ ڕێشیۆی ئێلی ئۆپن تو ئێل کلۆز بۆیە ئەبێ ئەم دوو ژمارەی هەردووکیان بزانیوە چۆنیش هاتووە بە هیوای سەرکەوتن خوێندکارانی عەزیز ئەمەش ئەو پرسیارانە بوو کە لەسەر سێکشنی سێ پێویست بوو هەمووی بزانین و شیکارمان کرد سەرکەوتوو بن